ژمارەیەکی زۆر پرۆژە لە قەزای سۆران بە نیوەناتڵی جێهێڵراون. هەندێکیشیان تا ئێستا ئاسەواری دروستکردنیان دیار نییە و پارەشیان بۆ تەرخان کراوە. هاوڵاتیانی سۆران بەتەنها بەدەستنەبوونی پرۆژەکانەوە گیرۆدە نەبوون، بەڵکو نەبوونی ماسترپلانی پرۆژە دروستکراوەکان گرفتی بۆ دروستکردوون. وەڵە ئێمە وەکو هاوڵاتی سابێ و عاردنیە داوە لە حکومەتی بەڕێزەکەین ئەو پرۆژە تەواوکە ئەو جادەی دارش مەسلحەتی عامەیە، مەسلحەتی شەخسە کورد و شەخسانیە. یعنی ئەو قەنتارەش ئەوە لەو شارە ئیهویە، یعنی حکومەتی هەرمی نایە ئەو قەنتارە لەو بکە، ئەو پرزیدانت لەو بکە، ئەو ئاوێ ئێلە لە گردووبۆی بەولایی و هەتاکە تەگوانە هەموو دێتو ئێلە. لە ماوەی دە ساڵی ڕابردوودا پارێکی زۆر بۆ ژمارەیەک پرۆژەی خزمەتگوزاری لە قەزای سۆران تەرخان کراوە، بەڵام هێشتا بەشێکیان تەواو نەکراون. تەنها بۆ ساڵی 2030 بۆ هەندێک پرۆژە زیاتر لە 1 میلیارد دینار تەرخان کراوە و هێشتا ئاسەواریان دیار نییە. مقاول نەگۆتا دەستی دووەم موسێم، دەستی دووەم چییە؟ مقاولی یەکەم دەبێت بەکارە نەک ئی دووەم موسێم، مانای چێوە دەکەی؟ ئەوێ گاتی لە پەشیدێ ئیگەش بخێت ئەوە تە کاو لە پرۆژەی لێگەرا و هەلات ڕۆژ ئیکەوێنج. هاوڵاتیانی قەزای سۆران ئاماژە بەوە دەکەن زیاتر لە 15 ساڵە ئەم شارەیە قایمخامی هەیە، بەڵام نەیتوانیوە خزمەتگوزاری سەرەتاییەکان بۆ هاوڵاتیان دابین بکات. نەبوونی ماسترپلان لەناو پرۆژەکاندا بە ئاشکرا ڕەنگی داوەتەوە شوێنی دروستکردنی سەوزایی و جوانکردنی شار، کراوەتە شوێنی نیشتەجێبوون. شوێنی دانیشتنی هاندەران لەناو یاریگان نییە. نەخۆشخانە تەنها هەیکەلی دروستکراوە و کەس نازانێت چێ لێی بەرپرسە. زۆرش گلەیمان هەیە. ئێستا ئەوە 2 ساڵە ئەو جادەوەیە، هەتا ئێستا کەس خۆی لێ نەکردە ساحب، هەتا ئێستا چاک ناکەن. نازانم لەسەر چیە، وەڵاهی تێ ناگەم. ڕێیەکی عامە کاکە، ئەوە ناکرێ ئەو هالێ بگەڕێن. 2 ساڵ یعنی 2 ساڵ کە چاک نەکرێ، ئەدی کەمی چاکەکرێ؟ دەبوایە جەنابی قایمقام لەوانەیە 100 زاری شاد بیتێ ئێرە، سەردانی ئێرە کردبی، پێدا ڕۆیژبی دیتیتی، بەس نازانم سەبەب چیە چاچی ناکەن. بە پێی ماستەر پلان ئەو دەستەم ئەبوو ئێستا پارک بایە، سەوزایی بایە، بەڵام بەداخەوە نازان بە چوو هۆکارێک ئێستا بووی کردووتیانە سەکەنی زانە کار ئەم شوێنە بەدەیان شوێنی تر لەناو ئەو شارەی شوێنی پارکەکانیان کردووتە سەکەنی. بە پێی ئاماری دەستەوە بەرهێنان ژماری دانیشتوانی قەزای سۆران نزیکەی 200,000 کەسە و لە ناحیەی دیانە و سیرەکان و خەلیفان پێک دێت و هاوسنوورە لەگەڵ کۆماری ئیسلامی ئێران و تورکیا، بەڵام لە ڕووی خزمەتگوزاری سەرەتاییەوە دواکەوتووی زۆری پێوە دیارە. ئامان زەحمەت کێنێن قەزای سۆران.